ئەوە کولەکە کەنە کاکە، تخوا حەیف نییە ئەوە فڕە بدرێ لە عەلوای فڕە بدرێ ئەم بدرێتە ئاژەڵی. وەڵڵاهی دەمێ دیکە چووینە بە عەلاگانە نەدە کۆلان کردو بۆ حەیوانان ئیماڵان. پیلانی حکومەت ئەگە حکومەت سنوورەکان بگری، ئەگەر کشتوکاڵی خۆ نوێ ڕادەگا سنوورەکان بگری، معنەوەیە عالەمەکەشەوە قەردار نابێتەوە، عالەمەکەشەوە ژیانی هۆی لینێ، یعنی خۆمان دەفرۆشێ. بەس ئەگە سنوورەکان نەگری معنەوەمە هیچ. بێ پیلانی حکومەتە وەزیری کشتوکاڵە. خۆم سەرپەرشتی هەموو شتەکان دەکەم، سەرپەرشتی ماڵ و منداڵ و شینایەتی و هەموو شتێک دەکەم. یعنی بڵێم پیاوم نەما، تقریبا 4-5 ساڵە پیاوم عەمرێ خوای کردەوە. ئەگەر پیاویشم هەبوو پیاوم بەتەمەن بوو، یعنی هەر بە خۆم سەرپەرشتیار بوومە. لە 92ەوە دێینە ئێرەکانە کشتوکاڵی دەکەین، ژیان و گوزارانەوە هەمووشمان لەسەر ئەو کشتوکاڵەیە. کردووی دەچەقێنین، تەماتە، خەیار، فاسۆلیا، یعنی ئەوەی خوای دابی. ئێستا کە نێژە و کولەکەمان نافرۆشێ، ها ئێرانێ و تورکیا و مەرزەکان هاوردەی عێراقی دەکەی نافرۆشێ. ئەلعانیمە 20 کیلۆ بە 1000 دیناریە، چ کردووی جوان و دەرەجەیەکە. ئەلعانە بڵێم مێساکەنێ من لەسەر بەخۆم 5 کیلۆم چاندووە، 4 ملیۆن 5 ملیۆنان قەردارم لەسەر ئەو کردووی قەردار بووم دەبمەوە. یانی ئەگە حکومەت هاوکاریەکن نەکا بە خودا ئێمەش ژیانە ناستە سەری. ساڵێکی باش بوو قەرەبوویان دەداینەوە کرێی سیارەی، یعنی زۆر زۆر باش بوو قەربوویان دەینەوە، یعنی شینایەتی خۆشمان وڵی بێ عیلەتە، نەخۆشی نییە، بێ دەرمانە، باشترە لە ئەوەی هاوردە دەکرێت. گە سنوورەکان بگرن هاوردە نەکرێ، یعنی ملەتی خۆشمانەوە فەقیر و برسی نابێ. معنی ئەگە حکومەت هاوکاری نەکا وڵا با ملەتی خۆی ڕاست بگوژی باشترە. وڵا ئەو شینایەتی بەجێ بێڵن دەستی لە ساڵ دەگرین. لەبەرەوەی نافرۆشێ. ئەمن چێت دەرەجەیەک کولەکەی جوانە ببەمە هەولێرێ، لە هەولێرێ لەسەر مەسروفی خۆم، لەسەر کرێی خۆم، یعنی لەسەر قایمم بۆ دیتە لەسەر قەردار بووم. لە مانگی شەشەوە دێین دەست بە فەلاحەتی دەکەین، بڵێم لەو کاتیوە دەچین تۆ و کیمیا و دەرمان و چ پێداویستیەک بێ بۆ زرعاتە دەیهێنین، هەمووی بە قەرز دێنین. تەقریبەن ئەلعانە من هەر بۆ خۆم بۆ فەلاحەکانی خۆم بایی پێ 6 ملیۆنم هیناوە بە قەرز. ئەوەش ڕزقەکە بە خۆتان دەیبینین ئێستا لە بازاڕی چۆنە. تەقریبەن ئەوەتە بردوومە وەسڵەکان، ئەوە دەبینی عەلاگە، ئەوە قایمەکانی لە بۆ فەلاحم هیناویتەوە. ئەوە 30 عەلاگە کولەکەیە، کیلۆی بە 150 دیناری ڕۆیوە، 50 دینارەکەی کرێ بۆ من، 100 دیناری بۆ فەلاحەکەیە. ئەو فەلاحەش مەسرەفی لێ دەکات، دەبینیت لە لای دەلالۆنی دەکات، تێپی لەسەر دەدا، 464500 بۆ فەلاحەکەی دەستەوە. باوەڕکە ناکا عەزیەتەکە، بەڵام ئێستا گە وازیشی لێ بێنین قەرزەکانمان پێ نادرێتەوە. نەخۆ ئیوەی نییە تو بیبەی کیلۆی بە 150 دیناری بدەی 100 دینارەکەت بۆ بێیتەوە. بەڵام لەبەرەوە ناتوانین وازی لێ بێنین، لەبەرەوە زۆری لەسەر قەردارین و خەڵکەش هەموو لە دوورەوە هاتوو، هیوایە لە ڕانیە هاتوو، هیوایە لە هەولێرە، لە کەزانە، لە مەنتیقەی بیتوێن و پشدەر و هەندە جیران و شتوامانەی هەر لە دیوی ئێران هاتوونە لێرە کەسابەت بکەن.